بەردەوامیم تەمەنی 15 ساڵی گۆڕان هەمیشە وەک هێزێکی ئیسلاح تەلەب هاتووە بە بەرنامە بە پاکێج بە هەڵوێستەکانی و بەو شێوەیە کە هەرگیز لەو قەیرانە زۆر زۆر قوڵانەی کە لەگەڵ هەردوو هێزە گەورەکەی ناو کوردستان پارتی یەکێتی بووە گۆڕان مەجبورە کرا بچێت پەنا بۆ چەک و بۆ تۆڵەسەندنەوە بۆوانەکرێت گۆڕان ڕێگایەکی عەقڵانی گرتە دەست و زیاتر وەکو بەرنامە و وەکو دیدگای گۆڕان بۆ ئەوە بووە کە ئەموو هەرێمە کە هەرێمەکە لە ڕووی دەستوریەوە سەر عێراقا ئەم هەرێمە وردەوردەوای لێ بکەن بیکەین بە هەرێمەشی نمونەیی لە مافەکانی تاک مافی ئینسان مافی مناڵ و ژنوەوەەوە زائیدەن لە ڕووی ئیقتصادیشەوە ئیقتصادی ئەگەر تۆ گەندەڵیت بنە بڕ کرد یالانی کەم کەمت کردەوە ئەو کاتە بژێوی خەڵک بە ئاراستێکی باشترە ڕایانی ئەگەر من بە زمانێکی تر قسە بکەم بەشێک لەو داواکاری و وینانەی گۆڕان کە خۆی داواکاری خەڵک بووە لەو بەرنامانەیە گەر ئەو کابینەیەک لە دواییەکانە لەو کاتی دروستبوونی گۆڕانەوە تا ئێستا ئەگەر نیوەشی جێبەجێکرایە بە دڵنیاوی ئێمە سەلەم قەیرانانەی ئێستا نابووین نە لەگەڵ بەغا نە لە وەزعی خۆمانی کە ئیقتصادمان وای لەو نە لەگەڵ دەوڵەتانی دەوروبەرمانە.